گرنگترین خاڵ لە بۆ خۆپارێزی بۆ پێکان ینی خۆ گەرمکردن بەزاراوی بازاراوەیەکی بڵاوتر لە ناو یاریزانان ئیحماکردنی پێ دەگوترێت ئەمە پێش با بڵێن چەند ساڵێک بەهۆی ئەوەی کە یاری بچووکراوەکان کەمتر بوون لە یاری گەورەکانیش لە یاریزانە با بڵێن یاریگای گەورەکان و یانە جیهانیەکان دەبینی سەرنجماندایە پێش نیو کاتژمێر خۆیان خۆگەرمکردنێکی تەواو هەیە پاشان لە دوای یاریەکە دەکرێت بەڵام زۆر جار لە کەمتەرخەمی یاریزانەکە لە بەهۆی تەمبەڵی یان بەهۆی بێتاقەتیەوە لە بۆ خۆگەرمکردنەوەی حماکردنەکە لەوانەیە ڕێژەی زیادبوون بە پێکانەکەی زۆر زیاتر دەکات. لۆ خۆگەرمکردن لۆ لۆ گرنگە خۆگەرمکردن یعنی لە کاتی کە خۆگەرمکردن یان ئیحماکردن لێدانی دڵ زیاد دەبێت کە لێدانی دڵ زیاد بۆ وا دەکات کە خوێن زیاتر بچێت بۆ ماسولکەکان و بۆ لەش ئامادەی دەکات ئامادەی دەکات کە خوێن چوو ئەو خوێنە ئەکید کە ئۆکسجین لەگە خۆی دەبات وا دەکات ماسولکەکان بە شێوەیەکی باشتر کار بکەن و وا دەکات جمگەکان هەندێک نەرمتر بێتەوە و ڕقبوونی کەمتر بێت ئەوش ئەو حاڵەتەش وا دەکات کە ئەگەری توشببوونی بە پێکانی وەرزشی زۆر کەم دەبتەوە بلێگەر بە بلێن بە مقارنەتە بەو کەسانێک کە ئیحما ناکەن.